من وەکو کەسایەتی بواری منداڵان نون و وەکو مامۆستای ساڵاچ قوتابخانەکان نەوزادی حاجی شوشە پیرۆزبایەکی گەرم لەو کەناڵە دەکەم کە لەدایک دەبیتن هیوادانی ئەم کەناڵە ببێتە هۆی ئەوەی پەروەردەیەکی جوان مناڵە چاوگەشەکانمان بکەن و و هیواخوازم نەبێتە وەکو کەناڵەکانی کە کە زۆر جار کەناڵەکان سەیر دەکەن کەناڵی منداڵانە بەڵام بەرنامەکانیان زۆر کەمە خۆی کەناڵی منداڵان هەر گۆرانی و هەر ئەفلام کارتۆنیە دەبی بەرنامەی تەرفیهی تێدابی بەرنامەی پەروەردەی تێدابی بەرنامەی ناو قوتابخانەکان لە کۆڵانەکان لە سەرجا ترافیک کە هەموو ئەو سێکتەرانەی کە لە ژیاندا هەنە پێویستە لە ناو ئەو تەلەڤزیۆنە ڕەنگ بداتەوە بۆیە من وەکو نەوزادی حاجشە وەکو نون و پیرۆزبایەکی گەرمتانە دەکەم و پێشتان دەڵێم یاخوا پیرۆزتان بی ببێتە کەناڵێک پەیامی مناڵان بگەینیتن بە هەموو ماڵەکان و ماڵەکان ئاوەدان بکاتەوە بە گۆرانی و بە بەرنامە و بە شتە جوانەکانیان. دەستخۆشی لە قوتابخانەی کلێڤەر دەکەم بە بۆنەی دامەزراندنی کەناڵێکی پەروەردەیی، تەلەفزیۆنی پەروەردەیی. هیوادارم بتوانێت لەم کەناڵە درک بە بابەتە پەروەردەییەکان بکەن، گرنگی بە بابەتە پەروەردەیەکان، بابەتە نیشتیمانیەکان، بابەتی پێگەیاندنی منداڵ، بابەتە زانستیەکان، ئەمانە هەموو بە گرنگی دەزانین ئێوە ڕەچاوی بکەن و لایەنی دەروونی منداڵ و لایەنی پێگەیاندنی منداڵ، مافەکانی منداڵان کە ئەمڕۆ ڕێژی یەکی شەشە ڕۆژی منداڵانە. بە پێویستی دەزانین دەستخۆشیتان لێ بکەین و هیوادارم بتوانن لەم کەناڵە هەموو ئەوانەی جوانە بۆ پێگەیاندنی منداڵ هەموو ئەوانەی باشە سوودمەندە لە بۆ پێگەیاندن و ئامادەکردنی نەوەیەک نەوەیەکی سەرکەوتوو بۆ وڵات و خاک و نیشتیمانمان هەر بژی. بەڕاستی جێگای خۆشحاڵیە کە قوتابخانەیەکی ناحکومی هەستی بە دروستکردنی تەلەفزیۆنێکی پەروەردەیی لە بۆ کار و چاڵاکیەکانی هەموو قوتابیان و هەموو سنووری وەزارەتی پەروەردە ئێمەش بە هەموو نەوعەش وەکو چاڵاکی قوتابخانەکان هەم پاڵپشت دەبین و هەمیش هاوکار دەبین لە کار و چاڵاکیەکانەوە کە پشت دەتوانین بەوانیش ببەستین لۆ پێشکەشکردنی کار و چاڵاکیەکانمان و بەرهەم و کارەکانی چاڵاکی قوتابخانەکان. دووبارە دەستخۆشتان لێ دەکەین هیوای سەرکەوتنتان بۆ دەخوازین تەمەن درێژ بن. بە بۆنەی کردنەوەی پەخشی تەلەفزیۆنی کلێڤەری پەروەردەیی، پیرۆزبایەکی گەرم ئاراستەی ستافی ئەو تەلەفزیۆنە دەکەم. هیوادارم تەلەفزیۆنی کلێڤەری پەروەردەیی زیاتر گرنگی بدا بەو بابەتە پەروەردەییانەی کە ئەوڕۆ پێویستن، بەتایبەتی ئەو شتانەی کە ژینگەی کوردستان پێویستی پێ هەیە لە ڕێی ئەو کەناڵەوە منداڵەکان لەسەری پەروەردە بکرێن، گرنگیدان بە چۆنیەتی بۆ نموونە دەست شوشتن، پاک ڕاگرتنی ژینگە، خۆشەویستی نیشتیمان، ڕێزگرتن لە ئاڵای پیرۆزی کوردستان، ڕێزگرتن لە قوتابخانە، لە مامۆستا، لە دایک، لە کۆمەڵگا، هەموو ئەو فاکتەرانە پێویستە لەو کەناڵەوە بە شێوەیەکی جوان بەرنامەداڕێژی بۆ بکرێتن و پەخش بکرێتن. بە هیوای سەرکەوتن و هەمیشە کوردستان ئاوەدان.